360 چەند دەرەچێت؟ پایەکان نووسمەوە بەسەر 180 یەک 180 چەند؟ دوو. کردیە چەند پای؟ دوو پای. بەچی دەرچوو؟ ڕێگەی rad. وازحە؟ ئەمە ڕێگەی یەکەم. ڕێگەی دووەم ئەڵێم ئەم جارە بە دابەش گۆشەلادان ئەنووسمەوە. چەندی وتووە؟ چەندێک؟ 300 پلە. بیگۆڕین بۆ چی؟ بۆ rad. وتومە ڕێگەیەکی تر هەیە دابەشی چەندی بکە؟ 180 لەسەر پای بکە. تۆ لێرە نووسیتەوە 360. جوانە؟ ئێ دابەشی چی؟ دابەشی 180 لەسەر پای. لە بیرکاریە خوێندووتە ئەمە وەکو خۆی بنووسەرەوە. دابەشە گۆڕی بۆ لێکدان. ئەمە چی لێت؟ هەڵەگەڕێتەوە. ئادی چی لێ هاتەوە؟ لێکدانی پای لەسەر هەمان شت ئەکاتەوە. ئەکاتەوە چەند؟ ئەکاتەوە دوو پای rad. ئەی تەبعەن کەسێ تێنەگەیشت بێ لەمە؟ بەڵێ گیان. چۆن لێ بدەین 90 دیگری؟ ئەمە پای و پای کورتێکێتەوە وایە؟ بەسەر چوارایەک بەسەر چوارە نەوە. 180 دابەشی چوار چەند ئەکات؟ 45. 45 sorry. کەواتە ئەمە کردیە چەند؟ 45. ئێستا زانیمان چۆن ئێمە یەکەی پلە بگۆڕین بۆ rad، rad گۆڕین بۆ پلە، وایە؟ ئەنجا لەوە ئاسانتر پەیوەندی نێوان چی و چییە؟ خول و ڕیف لەگەڵ rad. هەر بە هەمان شێواز ئەگەر ڕیف بگۆڕی بۆ یەکەی rad لێکدانی چەند؟ دوو پای. بە پێچەوانەوە دابەشی دوو پای. ئەمە ڕێگەی ئاڵۆزترینە تەنها لەم حاڵەتەی تۆ. هەروەها بۆ نمونە با نمونەیەک بێنینەوە. نمونەیەک کە هەمانە چییە؟ نمونەکە سەیریکەن. چوار خول بگۆڕە بۆ rad. چیمان هەیە؟ خولمان هەیە. ئەی گۆڕین بۆ چ شتێک؟ بۆ rad. چوار ڕیف بگۆڕە بۆ rad. وازحە؟ لێکدانی چەندێکین؟ ها؟ ئەگاتان لەمدا؟ دەی دوو پای. چوار ڕیف بگۆڕین بۆ rad لێکدانی دوو پای. تۆ لێرە ئەنووسیت گۆشەلادان یەکسانە بە چەند ڕیفی یاوە؟ چوار. چوارەکە ئەنووسیتەوە. لێکدانی چەند؟ لێکدانی چەندێکەی؟ دوو پای. چەندی کرد؟ هەشت پای rad. ئەم جارە بە شێوازێکی تر پرسیارێکمان هەیە. پرسیارەکە ئەڵێ چی؟ ئەگەر هاتوو بڵێت بە شێوازێک قسەیەکی کردووە دەربڕینەکەی جیاوازە. نمونەی دووەم نووسیمانە چی؟ گەر گۆشەلادانی تەنێکی خولاوە، گەر گۆشەلادانی تەنێکی خولاوە چەندێک بێت؟ 36 پای rad بێت. ئایا ئایا تەنەکە چەند خول خولاوە؟ یعنی چی؟ یعنی بۆ بگۆڕە بۆ خول. یعنی بۆ بگۆڕە بۆ خول. پرسیارەکە ئەوەیە 36 پای rad ی بڕیوە، تەنەکە چەند خول خولاوەتەوە؟ یعنی ژمارەی خولەکان بۆ